ئەم شەوەیان وەکو شەوی چلە یاد کردوێتەوە هەتاکو سەدەی چواری زاینی. سەدەی چواری زاینی مەسیحەکان هاتن وشەی چلەیان گۆڕی بە یەڵدا. یەڵدا وشەیەکی سریانیە واتای لە دایکبوون دێت. لەم شەوەیە کاتی خۆی شەیەک بووە بۆ ئاشبوونەوەی ئەو کەسانی دڵیان لە یەک زیز بووە هەر هەمووی لە ماڵێکا کۆبوونەتەوە خۆراک و شەوچەرەیان خواردووە و کراوە بە ئاهەنگ و سەیران. ئێمەش ئەم شەو ئەم یادە تقریبەن تەقلیدی ئەو کاتە ئەکەین. کە چوارینەیە کە نووسیت ئەوانەی نووسەری چوارینەن کە وە لە سەردەمی میتڕاییدا میتڕایی سەردەشتەکاندا ناتوانین شەوێکی تێر و تەسەر باس لە شەوی ئەمدا بکەین. ئەم شەوە بە ئەدەب و هونەری زۆر و زۆر و بە شەعر و هەروە بە گۆرانی و سرود و قسەی نەسەق و هەروەها تا کۆتایی ئەم شەوە یادی دەکەینەوە. ئێمە ئەم شەو کۆمەڵێک هونەرمەند و هەروەها ئەدیب و نووسەر و شاعیر لێرە کۆبووینەوە بە مەبەستی ئەوەی کە شەوی یەڵدا بناسێنین بە گەلی کورد و جارشتر کە ئەم کەلتورە نوێ بکەینەوە کە کەلتورێکە باب و باپیرانمان لە شەوی یەڵدادا ئەم شەویان بە زیندوو ڕاگرتۆ بە خوێندنەوەی شعر. ئەم شەو لە زانکۆی ڕاپەڕی لە بۆنەی شەوی یەڵداوە چالاکێکمان ڕێکخست چالاکی خوێندنەوەی شێعر و موزیک و گۆرانی چاوم لە جوانی بریا دەبووم بە خەونێ. شەوی یەڵدا بۆنەیەکی کللتوریە کە هەر لە کۆنەوە یادی کراوەتەوە. زۆرێک لە نەتەوەکانی دنیا یادی ئەم شەواکەنەوە کە ئەکاتە کۆتا شەوی پاییز و درێژترین شەوی ساڵە. کوردی ژوەک و هەر نەتەوەیەکی تریادی ئەم شەوەی کردوێتەوە هەر لە کۆنەوە و هەتاو کەسە گرنگێکی باشی پێیراوە. گەڵایدارەکەم بە سێبەری هەناسەی ڕوحدانایە قەدی لالا کەش بپێچم لە قەدر. بەڕاستی من ئەم شەو زۆر خۆشحاڵم کە وەکو بانگەشتێبان کراوم بۆ ئێرە بۆ ئەم شەوچەرەی شار و گۆرانیە لە شاری کفری کە ناسراوە بە شاری وەزیران. لێرەدا من بەشداریم کرد با خوێندنەوەی چەند شارەکانم و بەڕاستی هەستێکی خۆشم هەبوو. ئەمە یەکەم جاریشمە شاری کفریە بینم. شاری کفری شارێکی زۆر جوانە. لە شەوی یەڵدایە ساڵانە ئەم شەوچەرەیە ڕێکەخەین بە مەبەستی زیندووکردنەوەی ئەو کللتورەی کە لە دێر زەمانەوە لە کفری وا بووە لە دێوخانەکانە دەردی کفریانە ئەڵێ جەماعەت جەم ئەبوون و دا ئەنیشتن بەوەی کە شەوێکی درێژی زستان بەڕێ بکەن.